نحن جئنا في هذه الزيارة إلى كردستان العراق ئێمە بە سەردانێک هاتووینەتە کوردستانی عێراق بۆ ئەوەی سەردانی گەل و کەسی خۆمان بکەین لە کوردستان. ئەو کەسانی کە هەڵوێستەکانیان لەبارەی گەردەلوولی ئەقساوە زۆر ڕوون و ئاشکرا بوون. خودای گەورە پاداشتی هەمویان بداتەوە. هەروەها خوددا پاداشتی ئەو ڕاگەاندنانە بداتەوە کە وەکو لیوایەک بەرگریان لە غەزە دەکرد. بە تایبەت کەناڵی ئاسمانی پەیام کە ڕۆڵێکی گەورەی هەبوو لە بڵاوکردنەوەی هۆشیاری لە کوردستان و هەر شوێنێک کە دەستی گەیشت بێت. لەبارەی دۆزی فەڵەستین و جەنگی داگیرکاری سەر غەزە، خوای گەورە پاداشتان بداتەوە. هەروەها سەردانی هەندێک لە دامەزراوە خێرخوازیەکانمان کرد لەگەڵ دەستەی زانایان و چەند شوێنێکی تر. کاردانەوەی زۆر باشمان بەدی کرد لەسەر گەردەلوولی ئەقسا و سەرکەوتنی گەلەکەمان. بینیمان کە خەڵکی کوردستان هاوبەشی ڕاستەقینەن لەگەڵ گەلەکەمان لە فەڵەستین. زۆر بەجددی کاردانەوە و هەڵوێستیان هەیە لەگەڵ براکانیان لە غەزە. ئەمەش شتێکی نامۆ نییە لە کوردستان، چونکە دۆزی فەڵەستین سەرەتا دۆزێکی ئیسلامیە. هەموو ئەوانەی یەکتاپەرستیان بڕیارداوە. هەروەها هەموو مسلمانێکی ڕاستگۆ پاڵپشتی دەکات و لەگەڵیدا دەژی. بەویستی خوای گەورە ئەوانە لە پێشەنگی مسلمانانن. أولا أن قضية فلسطين والأقصى هذه قضية إسلامية. كل من يعلن التوحيد